الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. اللهم صل وسلم وزد وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ئازیزان و خۆشەویستان، لە شەوێکی تری جومعەی موبارەکە لە خزمەتی کۆڕ و مەجلیسی سڵاواتی پێغەمبەری نازدارە سەڵات و سەلامی لەسەر بێ و لە باسی سیرەی پاکیا و شەمائیلی خەلقی و خولوقیە، ئەمشەوە ڕۆینە سەر دەرسێکی تر لە شەمائیلی خلوقی پێغەمبەری نازدار سەڵات و سەلامی لەسەر بێت، شێوازی هەڵسوکەوتی پێغەمبەری خوا، گفتوگۆی پێغەمبەری نازدار صلی الله علیه وسلم. ئایا پێغەمبەری نازدارمان سەڵات و سەلامی لەسەر بێ لەگەڵ ئەدەبیاتە یا لەگەڵ شعر و هۆنراوە چۆن بووە؟ ئایا پێی ڕازی بووە، قبوڵی کردووە یا قبوڵی نەکردووە؟ وتمان پێغەمبەری خوا طبیعی لە قسەکردنا ئینسانێکی مامناوەند بووە، سەریع وێژ نەبووە و هەروەها قسەکانی درێژدادڕ نەبووە. پێغەمبەری نازدار سەڵات و سەلامی لەسەر بێ ئەگەر کەسێک گوێی لێ بگرتایە یەک بە یەکی وشەکانی ئەژمارد و لەبەریشێ کرد، قەلە و دەلە بوو، کورت و پڕمانا بوو. ئینجا لە قسەکردنا پێغەمبەری نازدارە وتمان سنگی موبارەکی ڕوێ کردە شەخسەکە، لای تێ نەیەکرد بە شێوازێکی فیز و دەمارەوە، نەخێر بە زەردەخەنەوە ڕووی موبارەکی تێکرد کە ئەنەما ئەو کەسە کە پێغەمبەر قسەی لەگەڵا کرد زۆر خۆشحاڵ ئەبوو بەو دیمەنەی پێغەمبەری خوا کە بۆ شێوازە قسەی لەگەڵاکە. ئیتر ئەو کەسە دۆست بووە یا دوژمن. شعر و هۆنراوە بەشێکن لە قسە و کەلام، وەکو لە حەدیثێکە پێغەمبەری خوا ئەفەرمێت سەڵات و سەلامی لەسەر بێ، ئیمامی بوخاری لە ئەدەب المفردا هێناوێتی، عەبدوڵڵای کوڕی عەمری کوڕی عاس زۆر بەلێغ بووە، داهێت و عەرەبیان ناوبردووە، یعنی لە قسەزانی و شارەزایی و گفتوگۆ، وەکو چۆن ئەمڕۆ نوێنەری شارەزا ئەڕوا بۆ وڵاتان، بەڵام نوێنەر بێ نەک زوجەر دەبێ، کەسێکی شارەزا بێت نەک عەوام بێ. عەمری کوڕی عاس نوێنەری قوڕەیش بووە بۆ وڵاتان، بۆ لای هیرەقل، بۆ لای مەسەلەی کیسرا، بۆ لای وڵاتان لە سەردەمی قوڕەیشا، سەردەمی جەهالەتا، ناویان برۆت بە داهیەت العەرەب. عەمری کوڕی عاس عەبدوڵای کوڕی باسەکە ئەفەرمێ پێغەمبەری خوا فەرمی الشعر بمنزلة الكلام حسنه كحسن الكلام وقبيحه كقبيح الكلام. فەرمی شعریش وەک چی وایە؟ وەک قسە و گوتوێژ و ئەمانە وایە. قسەی جوان ئینسان پاداش لەسەری وەرەگرێت، قسەی ناشرین و خراپ بەڕاستی ئینسان لە دنیا و لە قیامەتا ئینسان باجەکەی با ئەبێ سزاکەی بچەشێت. بۆیە پێغەمبەری خوا سەڵات و سەلامی لەسەر بێ ئەمە پەیامێکە ئەیگەیەنێ بە ئێمە، یعنی ئاگادار بن شعر وتن حرام نییە، مەسەلە نووسینی شعر حرام نییە، بەو مەرجەی قسەی جوان بێ، بەو مەرجەی خزمەت بە ئینسانیەت کە، بەو مەرجەی خزمەت بە دین و شەریعەت کە، بەو مەرجەی خزمەت بە وڵات و نیشتیمان کە، هیچ مشکیلێکی تیا نییە. شعرێک کە قسەی جوان و ڕێگوپێک بێت، دەرس و مەوعیزە و ئامۆژگاری بێ. ئیسە بۆ نمونە شعرەکانی نالی یا ناری یا مەحوی یا مەسەلەی شعرەکانی پیرەمێرد هەر هەمووی بەڕاستی پەندی پێشینانە. ئێمە بە پەندانە بین شعرن، بەڵام هەمووی دەرس وانەیە، هەمووی بەڕاستی ئینسانی عاقڵ و ژیر کە گوێی لێ بگرێ بەڕاستی دەرس وەرەگرێت. ئازیزان خۆشەویستان، بۆیە پێغەمبەری خوا لە فەرمایشترا فەرمێت ئین من الشعر لحکمة، بەڕاستی لە شعروتنا لە هۆنراوتنا ئەمە عەقڵ و حکمەت و پەند و ئامۆژگاری و دەرس و وانە هەیە. ئەم ئیسلامە جامید نییە، وشک نییە. ئەمڕۆ کۆمەڵێک بەناو پێغەمبەر و سەحابەوە کۆمەڵە درۆ دەرەسەکەن قسەکەن کە بەڕاستی دژی ئینسانیەتە، دژی ئەدەبیاتە، دژی سەقافەتە. ئیسلام یعنی سەقافەت، یعنی ئەدەبیات، یعنی ئیسلام بەڕاستی کە پێشکەوت و گەشت بە وڵاتان بەو سەقافەت و ئەدەبیاتە و ئەخلاقی جوان گەشت بە وڵاتان، بە شمشێر و بە زەخت و بە زۆر نەگەی. لە ناو هەموو میلەتەکە چەندەها شعرا و ئەدیب و زانا و مەسەلە خەڵکی لێهاتوو بەلیغ و زبانزان دروست بوو. وەکو کوردەواری خۆمان مەسەلە حتا هەتا مەحوێتر دروست نابێتەوە، ناریەتر دروست نابێتەوە، مەولەوێتر دروست نابێتەوە کە بە سێ و چوار زبان شعر بڵێ، بە فارسی، بە هەورامی، بە کوردی، بە عەرەبی. بەڕاستی شتی وا هەر نابێتەوە. ئەمە بۆیە پێغەمبەری خوا بەڕاستی شعر حکمەتی تایە، ئامۆژگاری و عەقڵی تایە. ئایا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە شعر ڕازی بووە و قبوڵی کردووە؟ بەڵێ، پێغەمبەری خوا چەندین لە مامەکانی خۆی، چەندین لە ئامۆزاکانی خۆی کە مسلمان بوون، چەندین لە سەحابەکانی خۆی کە مسلمان بوون، لە پورەکانی خۆی شعران بە باڵای پێغەمبەراوەتوە و پێغەمبەری خوا زەردەخەنەی بۆ کردوون. پێغەمبەری خوا سەڵات و سەلامی لەسەر بێ پێی ڕازی بووە. دایکی مادانە فەرمێت قالت قيل لها هل كان النبي صلى الله عليه وسلم يتمثل بشيء من الشعر؟ قالت كان يتمثل بشعر ابن رواحة ويتمثل بقوله ويأتيك بالأخبار ما لم تزوت. دایکی منداران ڕەزا و ڕەحمەتی خوا لە خۆی و باوکیشی بێ و هەموو سەحابەی پێغەمبەر بێ بە تێکڕا ئەفەرمێت پرسیارن لێکرد ئایا پێغەمبەری خوا قەت لە خوتبەیە لە ئامۆژگاریەکانیا شعری بە نمونە هێناوەتەوە؟ وەکو زۆر جارێک مەسلەی وتاربێژەکان وەکو ئێمە مەسەلە هەندێک شعر وەکو ئیستدلال وەکو ڕوونکردنەوە لە وتارەکانە ئاماژە پێکەین. ئایا پێغەمبەری خوا ئەمەی کردووە؟ بەڵێ. دایکی مادانە فەرم بەڵێ پێغەمبەری نازدار شعرەکانی ئیبن ڕەواحەین، عەبدوڵڵای کوڕی ڕەواحە زۆر شاعیر بووە، بەڵێ زۆر جارێک شعرەکانی بەکار هێناوە و پێغەمبەری خوا لە وتارا بەکاری هێناوە. بۆ نمونە فەرموویەتی ستبدي لك الأيام ما كنت جاهلا ويأتيك بالأخبار ما لم تزود. ئەگەر سەیر ئەمە کرد پێغەمبەری خوا وەکو نمونە بەکاری هێناوە، ئیستدلالی پێ کردووە. معنای شعرەکە واتە ڕۆژگارێک ئەو شتانەی کەوا ڕوون دەبێتەوە یا ئاشکرا ئەبێ بۆ خەڵکی، کەسانێک هەواڵت بۆ تێنن خۆت تەسەوری ناکەی، یعنی بەبێ ئەوەی کەوا تۆ دایان بۆ هەواڵ نێر یان هەواڵە بۆ بێنن، خۆی هەواڵەکە وێنێت بێ ئەوەی کە تۆ دات نابێ. ئەمە پێغەمبەری خوا کە باسی ڕۆژگاری کردووە، باسی زەمەنی کردووە، فەرمێتی بێدەنگ بن. لە هەندێک جارە تۆ بەڕاستی خۆی شتەکان ڕوون نەبێتەوە، حەقت دەرەکەوێ، مانگەشە پێویستی بە ئاماژە نییە. بەڕاستی چۆن خۆر هەڵدێ ئاوا حەقەتەکان هەڵدێ و دەرەکەوێت. پێغەمبەری خوا فەرمێت با بزانن زۆر جارێ هەندێک هەواڵ لەلایەن هەندێک کەسەوە تێ کە تۆ ئەو هەواڵە تالبیتی، بەڵام ئەو کەسەشی دانەناوە کە هەواڵەکە بۆ بێنێ، خۆی بۆ تێنێ بە دەمی خۆی بە قاچی خۆی. بۆیە پێغەمبەری خوا ئەمە ئەم شعرەی بەکاریە ناوە، ئیسنادی پێ کردووە. حتی پێغەمبەری نازدار شاعر بووە لە زمانی جەهالەتا، قسەی جوانی کردووە. لەوانە لەبیدێک بووە خۆی ناوی ئومەیەی کوڕی ئەبی سەڵت بووە، شعرەکانی زۆر جارێ باسی خوای کردووە، باسی دەسەڵاتی خوای کردووە، باسی هێزی خوای کردووە، باسی وەحدانەتی کردووە، باسی ئەوەی کردووە کە شەریک بە خوا بڕیار نەدرێت. دەی ئەم شعری ئەم زاتە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرموویەتی بۆ نمونە إن أصدق كلمة قالها الشاعر كلمة لبيد. پێغەمبەری خوا فەرمووی ڕاستترین وشە و قسەیەکەوە بەکار هاتبێ ئەو بەیتە شعرانەی لەبیدە یا ئەو بەیتە شعرەیە کە لەبید بەکاری ناوە کە وتویەتی ئەلا كل شيء ما خلا الله باطل. ئاگادار بن جگە لە خوا هەموو شتێک بەتاڵە. دەی پێغەمبەری خوا فەرمی ئەمە وشەیەکی زۆر جوان. ئینجا ئەم لەبیتە ئەم ئومەی کوڕی سەڵتە شاعیرێکی گەورە بووە. پێغەمبەری خوا فەرمی نزیک بووە، یعنی مسلمان بێ، لە ئیسلامەوە نزیک بووە، بەڵام ئیسلامی وەرنەگرت. ئیتر ئیسلامی چۆن وەرنەگرت؟ بەڵام قسەکانی وتەکانی زۆر جوان بووە. پێغەمبەری خوا سەڵات و سەلامی لەسەر بێ تەئیدی کردووە. یعنی ناکرێ ئێمە بەڕاستی خەڵکەیە بەناو دینۆ، بەناو قورئان و سوننەتۆ، بەناو سەلەفی ساڵحەوە واللهی وتێتی مەحوی کافرە، ناری کافرە، ناری کافرە، مەولەوی کافرە، عەقیدەی مەڕزین مەولەوی کە دایناوە. کە ئەم عەقیدەی مەڕضیە بۆیە بە عەقیدەی مەڕضیە یعنی عەقیدەیە کە خوا و پێغەمبەر لێی بوون ڕازی. ئەم عەقیدەی کە دایناوە تەسلیمی سراجدین یەکەمی کردووە شێخی شێخ عوسمانی سراجدین یەکەمی تەوێڵە. قوربان ئەمەم داناوە چۆن بیگەینە خزمەتی ڕۆحی پێغەمبەری خوا پێی ڕازی بێ. گەیەنراوە بە خزمەت ڕۆحی پێغەمبەری خوا صلی الله علیه و خۆی بە خەو بینیوەتی پێغەمبەری خوا فەرمی من لەم عەقیدە ڕازی. بۆیە ناوی ناوە چی؟ عەقیدە مەڕضیە. گوێم لێ بووە لە کەسانێکی نەزانی جاهیل کردی عەقیدەی مەڕەزیە، عەقیدەی نەخۆش. یعنی تۆ چ ئومێدەکە ئەم خەڵکە هەیە بەرامبەر زاناکان و عولەماکان و ئەدیبەکان ئەم قسانە بکە؟ بۆ معلوماتتان زاتی وەکو مەولەوی کتێبی فەزیلەی داناوە، مامۆستا مەلا کەریم شەرعی کردناوە ناوە الوسیلە فی شەرعی فەضیلە. والله لە عالەمی ئەزهەرا، لە جامیعی ئەزهەرا، لە شامە، لە وڵاتانە چەندین تێزی دکتۆرا و ماستەری لەسەر هاتووە، چەندین تێزی دکتۆرا و ماستەر. شەوێکیان من لە بیارە بووم، پیاوێک هاتبوو لە ئەردەنەوە، بە ئەسڵیش کورد بوو، بەڵام لەو کوردانە بوو کاتی خۆی لەگەڵ سەلاحەدینە ڕۆیشت بوو. تێزەکەی لەسەر فەزیلە بوو، فەزیلەی شێخی مەولەوی لەسەر چەند بەیتە شعرێک، نەکەمووی چەند بەیتە شعرێک. وتی هاتوم لێرە لەسەر حیاتی مەولەوی دیراسە بکەن. ئەو کەسانەی کەوا مەسەلەی بەحسە نووسن، تێز ئەنووسن، پێویستە ژیانی ئەو کەسە بە مجمەلی بێ یا بە مفەسەلی بێ بیزانن. لە ئەردەنەوە هاتوو بۆ حیات و ژیانی مەولەوی کە چۆن ژیاوە، لە کوێ ژیاوە، یعنی علمی ئاستی علمی ئوستازەکانی، مەسەلەی تەلامیزەکان و تەلەبەکانی. من هێنامە ماڵی خۆمان، بەرحاڵ هەندێک سەرچاوەمانە پێمان دامان. مەبەستمەوەیە فەزیلەکەشی هەمووی شعرە، هەمووی شعرە، عەقیدەیە، بیروباوەڕە. یعنی ئەم زاتانە بە شعرۆ، یا مامۆستا مەلا کەریم مدەڕیس هەموو ئیسلام بە شعرۆ دانا، هەموو ئیسلام تەجویدی قورئانی بە شعرۆ داناوە، شریعەتی ئیسلامی بە شعر داناوە، علمی حەدیسی بە شعرۆ داناوە، علم مەسەلەی مەناهیجی مفەسیرینی بە شعرۆ داناوە، ئوسولی فقی بە شعرۆ داناوە، لغەتنامەیەکی داناوە بە ناوی دووڕشتە بە شعرەوە زیاد لە 10,000 کەلیمەیە. یعنی شعر حرام نییە. ئەم زاتانە لە پێغەمبەر و سەحابەوە فێرێمە بوون. پێغەمبەری نازدار بەم شعر ڕازی بووە. حتی جندوبی کوڕی سوفیانی مەجەلی ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێ فەرمێت قال أصاب حجر أصبع رسول الله صلى الله عليه وسلم فدميت فقال هل أنت إلا أصبع دميت وفي سبيل الله ما لقيت. یعنی ئەمە جۆرێکە لە شعری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، یعنی پێغەمبەری خوا وتەکانی سەزعی تیا بووە، قافیەی تیا بووە. ئازیزەکانم جندوب ئەڵێ، جندوبی کوڕی سوفیان ئەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پەنجەیەکی بریندار بوو، بە شێوازێک دمەڵی کرد و خوێنی لێ هاوت. ئینجا پێغەمبەری خوا وەکو شێوازە شعرێک ئەو بەیتەی فەرموو، فەرمووی تۆ تەنها پەنجەیەکی خوێنت لێ هاتووە لە پێناو پەروەردگارە. ئەها ئەمە جۆرێکە لە سەتع و قافیەی پێغەمبەری نازدار سەڵات و سەلامی لەسەر بێ کە لە وتەکانیا بەکاری هێناوە. چەندین فەرموودە لەم بارەوە واردی فەرموودەکانی صحیح. لە کاتێکا پێغەمبەری خوا کە چوو بۆ تائیف و سەڵات و سەلامی لەسەر بێ لەگەڵ هەوەزانە شەڕیان کرد، هەوەزان قەبیلێکی زۆر عەجیب بوون، زۆر ئازا بوون و هەروەها تیر ئەندازە و هینان تیا وەکو چۆن قەناس بەدەست، تیر بەدەستیان تیا بوو، کەسیان بەس دەرنەچوو. ئەو بوو فەرمانی پێغەمبەری خۆیان شکان، سەحابەکانی پێغەمبەری خوا یا غروری ڕویان تێکردن لەو کاتە لەو شەڕی تائیفە، ئەوە بوو سەر لە بەیانی شکان، بەڵام دوایی پێغەمبەری خوا خۆی ساعەکەی چۆڵ نەکرد. لەو کاتە بەڕای کوڕی عازیب ئەڵێ ئەفەرمێ هەمووی ڕۆشت، پێغەمبەری خوا جەنگی بەجێ نەهێشت بوو، بەمەجە تیرباران نەکرا پێغەمبەری خوا خۆی سەحابەکانی. پێغەمبەر و مهاجرین ئەوانەی کە لەگەڵ پێغەمبەرا بوون چواردەوری پێغەمبەریان گرتبوو، وەک چۆن لە فەتحی مەکە هەمویان زرێ پۆش بوون. یعنی خەڵک بەڕاستی ئەهلی مەکە زیاتر لەوە تۆقی بوون کە ئەم هەموو گەنجە جەربەزە چواردەوری پێغەمبەری خۆیان گرتووە و هەمووی زرێ پۆشن. ئەوانە چواردەوری پێغەمبەریان چۆڵ نەکرد. ئەفە لەو ڕۆژە ئەبوو سوفیان کە. ئامۆزای پێغەمبەری خوا بوو صلی الله علیه وسلم. ئەبو سوفیان زیمامی وشترەکەی پێغەمبەری خوای گرتبوو سەڵات و سەلامی لەسەر بێ. لەو کاتە پێغەمبەری خوا جۆرە دەربڕینێکی دەربڕێک و شعر ئامێز. پێغەمبەری خوای فەرموو چی؟ ئەی فەرموو طبعا ئەبو سوفیانی کوڕی حارسی کوڕی عەبدولموتەلیب کە ئەکاتە ئامۆزای پێغەمبەری نازدار، زیمامی وشترەکەی پێغەمبەری گرتبوو. لەو کاتە پێغەمبەری خوا فەرمی ئەنە نەبی لا کەذب وأنا ابن عبد المطلب. ئەمە تەمەن جۆرێکە لە شعر، من پێغەمبەرم درۆ ناکەم، درۆتان لە من نەبیستووە، من نەوەی عەبد المطلبم. یا سەیری ئەم دێڕە شعر، ئەم دێڕە فەرمایشتەی پێغەمبەری خوا بکەن، أنا نبي لا كذب أنا ابن عبد المطلب. ها سەج و قافیەی تایە. بۆیە عولەما فەرموون ئەمە جۆرێکە لە سەج و قافیەی پێغەمبەری خوا کە لە وتەکان یا پێغەمبەری نازدار سەڵات و سەلامی لەسەر بێ بەکاری هێناوە. پێغەمبەری نازدار سەڵات و سەلامی لەسەر بێ لە فەتحی مەکە ابن ڕەواحە عەبدوڵای کوڕی ڕەواحە شیعری خوێندەوە، ئەی فەرموو خلوا بني الكفار عن سبيله اليوم نضربكم على تنزيله ضربا يزيل ضربا يزيل الهمام عن مقيله ويذهل الخيل عن خليله. ئەم شعرەی خوێندەوە بەڕاستی بە یەک جار موچرکە هاو بە گیانی سەحابە کافرەکانە، یعنی ئەوەندە بە حەماسێتەوە ئەم شعرانەی خوێندەوە حتا یەکێک ئەرزی پێغەمبەری خوای کرد سەڵات و سەلامی لەسەر بێ بۆ تەمەنتان قوربان ئەم شعرانەی خوێندە عەبدوڵای کوڕی ڕاحە. پێغەمبەری خوا فەرمووی لێی گەڕێن، لێی گەڕێن چۆن ئەوانەی کە تیریان بەدەستەوەیە بە تیر ئەپێکن جەرگی کافرە بڕن، ئەمیش بە وشەکانی جەرگی و کافرانە ئەبڕێت. پێغەمبەری خوا فەرمی لێی گەڕێ با بڵێ من پێغەمبەری خوا زەردەخەنەی بۆ کرد. کەواتە پێغەمبەری خوا بە شعر ڕازی بووە، خۆی فەرمایشتەکانی سەج و قافیەی تیا بووە. ئازیزان و خۆشەویستان، و هەروەها نەک هەر ئەوەیش، جار بەجار پێغەمبەری خوا هەڵقەی شعریە، بەس هەڵقەی شعر وەکو چۆن ئەمڕۆ ها کۆڕبەندی شعری هەیە. پێغەمبەری خوا جابری کوڕی سمۆرە عن جابر بن سمورة قال جالست النبي صلى الله عليه وسلم أكثر من 100 مرة وكان أصحابه يتناشدون الشعر ويتذاكرون أشياء من أمر الجاهلية وهو ساكت وربما تبسم معهم رسول الله صلى الله عليه وسلم. ئەفەرمێت پێغەمبەری خوا کۆ ئەبووینەوە لە خزمەت پێغەمبەرە زیاد نەک لە جارێک، بڵێەوە جارێ لە جاران بوو، 100 جار، زیاد لە 100 جار لە خزمەت پێغەمبەرا بووین لەگەڵ سەحابەکانە کۆ ئەبووینەوە، سەحابەکان شعریان نەخوێندەوە. ئینجا کە شعریان نەخوێندەوە لە شعرەکانیانە باسی زمانی جەهالەتی تیا بوو. ئەها لە زمانی جەهالەت چی کراوە چی نەکراوە، چۆن قەتلیان کردووە، چۆن شەڕیان کردووە، چۆن ئاشوب و فیتنە و بەرحاڵ خراپەی خۆیان یا مەسەلەی باشەی خۆیان. ئەمە پێغەمبەری خوا بێدەنگ ئەبوو، جوان گوێی بۆ شعرەکان ئەگرت، بۆ وشەکان. ئەمە جاری وا بوو پێغەمبەری خوا زەردەخەنەی ئەکرد بۆیان، چونکە لە وشەکانیانە هەندێک قسەی نوکتە ئامێزی تیا بوو. وەکو چۆن ما پێغەمبەری خوا سوحبەتی کردووە، گاڵتەی کردووە، مەسەلە بەڵام لە شەرع نەچۆتە دەرەوە، نەچۆتە دەرەوە. پێغەمبەری نازدار سەڵات و سەلامی لەسەر بێ ئەمە عاداتی خۆی بۆ ئازیزان و خۆشەویستان، یعنی لە کۆڕبەندی شعریا دانیشتووە لەناو سەحابەکانە شعریان خوێندێتەوە. ئیتر جگە لەوە پورەکانی و مامەکانی و ئامۆزاکانی و مەسەلە سەحابەکان چەندین شعران باڵای پێغەمبەری خوا و تۆ پێغەمبەری خوا زەردەخەنەی بۆ کردوون، مەسەلە لە مهاجرین لە ئەنصار. و هەروەها پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حەسانی کوڕی ثابت شاعری پێغەمبەری خوا بوو. ئەوەتا ئەفەرمێت عن عائشة رضي الله عنها لدایکی ماداران رضا رحمة الله لخوي باوكي بيه أمت قالت كان رسول الله صلى الله عليه وسلم يضع لحسان بن ثابت منبرا في المسجد يقوم عليه قائما يفاخر عن رسول الله صلى الله عليه وسلم أو قال ينافخ عن رسول الله صلى الله عليه وسلم ويقول صلى الله عليه وسلم إن الله يؤيد حسان بروح القدس ما ينافخ أو يفاخر عن رسول الله صلى الله عليه وسلم. من زۆر گەورەیە. ئەفەرمێت دایکی ماداران پێغەمبەر مینبەرێکی دروست کردبوو لە تەنیشت خۆیان لە مزگەوتەکە. هەموو جارێ حەسانی بان کرد ئیقسە سەر مینبەرەکە ئەی فەرموو حەسان ئادەی بێژە ئادەی شعرمان بۆ بڵێ. ئەوی شعری ئەوت حەسانی کە شعرەکانی ئەوت باڵای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یعنی فەخری بە پێغەمبەری خواوە کرد، شانازی بە پێغەمبەری خواوە کرد، شانازی بە ئیسلامەوە کرد. بۆیە پێغەمبەری خوای فەرمی خوا تەئیدی حەسانی کوڕی سابتەکە بە ڕوح القدوس کە جبریلە بە فریشتەکان یان مەیدەرێتی لە وشەکانە لە مەعنەویاتە یان مەیدا و مادەم شانازی ئەکا بە منەوە بە ئیسلامەوە خوای گەورە شانازی بۆ ئەکا. چاوتان لێ شاعری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. کەواتە کابرای وەهابی کابرای ناحاڵی جاهیل کە ئەڵێ شعر حەرامە و دروست نییە و جایز نییە، ئەمە بەڕاستی صحابەی پێغەمبەری خوا و پێغەمبەری خوا شعریان و تۆ بە مەسەلە ڕازیش بوون بە شعر و پێغەمبەری خوا دوعای خێریشی بۆ کردووە. شعری حەرامە وتمان کە بە باڵای کچۆڵە و مەسەلەی صفاتی ئافرەت و مەسەلە یا قسەی حەرام و درۆ دەلەسە ئەمانەی تیابێ ئێمە شەڵێن حەرامە، بەڵام شعرێک باسی جوانەکانی نیشتیمان بێ، باسی جوانێتی ئینسان بێ، ڕەوشتی جوان بێ، باسی دیفاع بێ لە پێغەمبەر، لە کەسایەتی پێغەمبەر، گەورەی پێغەمبەر، عەزەمەتی پێغەمبەری خوا و باسی سەحابەکانی پێغەمبەر بێ، ئەمە نەک هەر بەڕاستی دروستە بەڵکو سنەتە مستحەبە لە هەندێک کاتا ڕۆتە قاڵوی واجب ژۆزان بۆ، چونکە بێتە مایەی بەرگری لە ئیسلام و لە پێغەمبەری خوا. ما لا يتم الواجب إلا به فهو واجب. بەڕاستی شعرێک بێتە بەرگری لە پێغەمبەری خوا، لە کەسایەتی پێغەمبەری خوا، ئازیزان و خۆشەویستان، ئەو شعرە بەڕاستی بۆ بەرگری لە پێغەمبەری خوا و سەحابەی پێغەمبەری خوا ئەگەرێ بە پێویست و بە واجب لە هەندی حاڵەکاتە. یا ربی خوا لە هەموو لایەکمان ڕازی بێ، خوا لە هەموو لایەکمان خۆش بێ، خوا عاقبەتمان بەخێر بێڕی، خوایە بەیدار ئەو پێغەمبەرە شادمان کەی، خوایە بەدەستی ئەو پێغەمبەرە نازارە ئاوی کەوسەرمان بەیتێ، ئەو پێغەمبەر نازارە سەڵات و سەلامی لەسەر بێ، بانگمان کا لە ڕۆژی قیامەتا بۆ سەر حەوزی کەوسەر، دەرمان نەکا لە کاتی سیڕاتا، لە بەرزەخا لە ناو گۆڕا، لە کاتی میزان و حیسابی کتابا، لە کاتی حەشرا لەگەڵمانا بێ، پشتیوانمان بێ، لەژێر بەیداخ و عالەمی ئەوا بین، لەو دەفتەرە تایبەتەی خۆیان کە ئەهلی سڵاوات تایبەت ناویان نووسراوە لەو دەفتەری پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کە ناویان ئەخوێنێتەوە ناوی خۆیان و باوک و دایکیان، خوایە لەوانە بین کە لەم شەوانی جمعە کۆڕ ئەگرین و سڵاوات لەسەر پێغەمبەر ئەدەین، باسی ئەو پێغەمبەر ئەکەین صلی الله علیه وسلم لە ڕۆژی قیامەتا و لە بەرزەخا ئەو پێغەمبەرە ناوی خۆمان و باوک و دایکمان بخوێنێتەوە، بفەرموێ ئەمانە ئومەتی منن، ئەمانە ئەهلی سڵاواتی منن، ئەمانە دۆستی منن، یا ئەمانە خۆشەویستی منن، ئەمانە براکانی منن، منیان نەبین و ئیمانیان بە من هێنا، دوای من کەوتن و سڵاواتیان لەسەر من لێدا. خوایە لەوانە بین ئەو پێغەمبەرە ئاوا حسابمان بۆ بکە. خوایە شیفای نەخۆشەکانمان بەی، عاقبەتی پیرەکانمان بەخێر بەخێر بێڕی، هیدایەتی گەنجەکانمان بەی، ئیسلاحی حاڵی خۆمان و خانەوادە و ماڵ و منداڵمان بکەی. یا ربی خوایە شیفای دڵ و دەرون و نەخۆشی هەموو لایەکمان بەی، شیفای نەخۆشی نیشتیمان و وڵاتمان بەی، محل و گەڕەک و وڵاتمان بەی. خوایە شیفای نەخۆشی خەستەخانەی هیوا و باقی خەستەخانەکانی تر بەی، ئەو نەخۆشانەی کەوا قەوم و کەسمانە لە دەروی وڵات و داوای دوعای خێریان لێکردنی خوایە، ئەوانەی ناوەی وڵات داوای دوعای خێریان لێکردنی خوایە شیفای عاجز و پەلەیان بۆ بنێرە. یا ربی خوایە کەسە مشکیلەیەکی گرفتێکی خوایە لەبەر خاتری خاترداران لە پێغەمبەران و صالحان و پیاوچاکان خوایە گرفت و کێشەکانی بۆ حەلکە. آمین آمین. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام عليكم ورحمة الله وبركاته.